خۆشەویستان بەردەوامە بین لەگەڵتان لەم بەشەی پڕۆگرامەکەمانە باس لە یەکێک لە ڕۆژە جیهانیەکانەکەین حەڤەی نۆی هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی سەلامەتی نەخۆش دانراوە لە سەرانسەری جیهانە بۆیە گرنگە کە بزانین گرنگی ڕۆژە جیهانەکە چیە هەروە لەگەڵ ئەوەشا باسێک لە ئەو هۆکارانە بکەین کە بوونەتە هۆکارێک بۆ ئەوەی کە مرۆڤەکان بەدوور بن لە سەلامەتی، ڕەنگە زۆر کات ژینگە و ئەو ئیکۆسیستمەی کە هەیە ئەمانە هۆکارێکی سەرەکی بن بۆ ئەوەی کە مرۆڤەکان تەندروستیان باش نەبێت بۆیە باس لەواکەین با بزانین ئەو هۆکارانی کەوای کردووە ژینگەمان لێ تێک با ئیکۆسیستممان لێ تێک بە هۆکارەکان ئاخۆ پەیوەندی ڕاستەوخۆیان بە ژیانی مرۆڤەکانەوەیە یاخود هەندێک لە هۆکارەکان سروشتین چۆن بتوانین ئەم کاریگەریانەی کە هەیە لەسەر ئیکۆسیستم بە شێوازێکی گشتی کەمی کەینەوە بۆی بە چڕ و پڕی لەسەر ئەم بابەتانە گفتوگۆ بکەین و زانیاری وەرگرین ئەمڕۆ بە خۆشحاڵی میوانداری زۆر بەڕێز دکتۆر ڕزگارمان کردووە کە بەڕێزیان وڵی ناوەکەشم ڕزگار عەلی بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی دکتۆر گیان سڵاو لێبێ بەخێر بێی زۆر زۆر بەخێر بێی. بینەران و بیسەرانی بەڕێز باش. زۆر سوپاس بۆ تۆ دکتۆر گیان ئەمڕۆ کە ڕۆژی جیهانی سەلامەتی نەخۆشە با بزانین بۆچی بیر لەوە کراوەتەوە ڕۆژێکی لەم شێوازە دابنرێ؟ دیارە لە جیهانا دەوڵەتان یان دەزگا تەندروستیەکان بە تایبەتیش کە ڕێکخراوی تەندروستی جیهانی سەرپەرشتیانەکا بۆ هەموو تەندروستی مرۆڤ ڕۆژێکیان داناوە بۆ ئایدز ڕۆژێک، مەبەست چیە لەو ڕۆژە؟ بۆ سەلامەتی نەخۆش ڕۆژێک، بۆ مافەکانی مناڵ ڕۆژێک. لێرەدا هانی جیانێن کە پێکەوە، بە تایبەتی دەزگا تەندروستیەکان، سەرمایەدارەکان، دەوڵەتە پێشکەوتوەکان، کە پێکەوە دەست لەناو دەست نێن لەم ڕۆژەدا، کار بکەن بۆ ئەوەی ئەو نەخۆشیە تایبەتە کەم بکەنەوانێ بۆ ئەوەی مافەکانی سەلامەتی نەخۆش دابین بکەن نەخۆش تا چ ڕادەیەک خزمەتگوزاری بۆ بکرێت لە نەخۆشخانە بۆ نمونە لە ڕۆژی ئایدزا کە قردێلەیەکی سووری بۆ کردووی یەکەم سوور بە مانای ترسناکە دوو بە مانای هەموومان پێکەوە ئەبێ دەست لە ناو دەستی یەک نین بۆ ئەوەی ڕێگر بین لە بڵاوبوونەوەی ئەم نەخۆشی و ئەوەی هەیەتی چارەسەری بکەین کەواتە ئەمڕۆ ڕۆژی جیهانی سەلامەتی نەخۆشە دروشمی ئەمساڵمان بریتییە لە بایەخدان بە منداڵی تازە لەدایکبوو و منداڵی بچکۆلە. بۆ؟ چونکە ئەم منداڵانە لە سەرەتایەکان کە ئێشتا نە بەرگری لەشیان بە لوقاح توانیومانە بیاننەینێ، نە خۆشیان لە نەتیجەی تووشبوون و نەخۆشی هەیانە، نە زۆر شتیش ئەتوانرێ پێیان بکرێ. بۆیە ئەم توێژە دایمەن پێی وترێ ڤەلنێرەبڵ یانی توێژی داماو لە تەندروستیا داماو. یانی ئێشتا هیچی پێ نییە بۆ ژیان. بۆیە ئەڵێ پێکەوە با لەم ڕۆژەدا گرنگی بەین بە مناڵانی تەندروستی مناڵانی تازە لەدایکبوو، مناڵانی پچکۆلە بۆ ئەوەی کەمترین ڕێژە ڕێژەی مردن تیایانا ڕووبا، چونکە ئێستا زۆرترین ڕێژەی مردن لە مناڵانی تەمەن ژێر پێنج ساڵایە و لەگەڵ دایکانی دووگیانە، بۆیە ئەم دوو بارە ئەم دوو حاڵەتە لە تەمەنی مرۆڤا بریتین لە دوو دۆخی تەندروستی بێهێز کە مرۆڤ تیایەت بێهێزە، بەڵام لەگەڵ گەورەبوونا کە تەمەنی گەیشتە پێنج یەکێ لە دیوارەکانی سەختەکانە بڕیت، چونکە تۆ لەو تەمەنە ئەم نزیکەی 20 لقاحێ بۆ ئەکەین تا تەمەنی پێنج ساڵی و خۆشت چەند نەخۆشیەک ئەگری و بەرگری پەیاکەیت وردە وردە توانا دەبێ. باشە دکتۆر WHO ڕێکخراوی تەندروستی جیهانی ساڵانە ئاماری جۆراوجۆر بڵاوەکاتەوە. بەڵێ. بۆ نمونەی تر ئاماری پیسبوونی خۆراک بڵێی، ئامانی ئاماری توشبوون بە نەخۆشی شێرپەنجە بڵێی، ئاماری پیسبوونی ژینگە بڵێی، هەموو ئەمانە ئەو داخەی کە لە دڵی ڕێکخراوی تەندروستی جیهانی و ئەو کەرتەی ئێوەیە کە وەکو کەرتی تەندروستیە بۆ ئەوەی کە مرۆڤ سەلامەت بێت لە ڕووی تەندروستیەوە. بەڵێ. جا شتێک پێێتە پێشەوە پێناسەیەک هاتۆتە پێشەوە پێڵن ئیکۆسیستمی مرۆڤایەتی تێکچووە. بەڵێ. ژیان تێکچووە. ئیکۆسیستم چییە؟ با با باسی چیکەین وەکو پێناسەکە دواجار هەندێک بابەتی تر ڕۆبچین بزانین ئەو مەترسیانەی کە هەیە لەسەر مەترسی ژیان سەلامەتی مرۆڤ لە ڕووی نەخۆشەوە چییە؟ سپاس. دیارە دەست خۆش. تەنانەت یەکێ لە هۆکارەکانی بڵاوبوونەوەی پەتاش، ناڵێم هۆکارە گەورەکەی، بەڵام یەکێک لە هۆکارەکان ئیکۆسیستمە. ئەگەر سەرەتا بەوە دەست پێ بکەین بزانین ئیکۆسیستم یانی چی، سیستمی یاخود بڵێین ژینگەیی یا ئەو ژینگەی تێیدا دەژین. ئیکۆ بریتیە لەو ماڵە گەورەی مرۆڤایەتی تیا ئەژی. ئێستا ئەم حەو ملیار و نیوەی مرۆڤ کە لە ئێستا حەو ملیار و نیوین لەسەر ڕووی زەوی، ئەم حەو ملیار و نیوە لە ماڵێکی گەورە ئەژی پێڵێن ئیکۆسیستم کە ژیانی بۆ دابین کردووە. بە چی ژیان ماوەتەوە؟ ئیکۆ چی تیایە؟ تۆ لە ماڵا کە بژی دەبێ سپلیتێ هەبێ. قەنەفەو هەبێ لەسەری دانیشی، مێزی نان خواردن بۆ ئەوەی ژیانەکەو بەردەوام بێ. ئەی ئەم ماڵە گەورەی جیان کە پێی ئەوترێ ئیکۆ کە بۆمان دروست کراوە، ئەم ئیکۆی کە تیا ئەژین چی تیایە؟ ئۆکسجین بۆی پێی بژین، خاکە، هەوایە، ئاوە لەگەڵ سەوزایی و درەخت و ئاژەڵەکانی ترە. ئەمە هەمووی پێکەوە پێی وترێ ئیکۆ. کەواتە ئیکۆ بریتییە لە خاک، ئاو، ئاژەڵەکان، ئەم سیستمەی کە ئێستا تیا ژین سەوزایی ڕووەکەکان. ساڵ بە ساڵ. نییە وانیە؟ بەڵێ. سوڕ نییە بڵێی سوڕێکە. ئەمە هەمووی لە دەورمانایە. بەڵێ لە دەورمانایە. بەڵام ئیتر بەپێی شوێن ئەگۆڕێ بەپێی کات ئەگۆڕێ. باشە. ئەم ژینگەیە بۆ مرۆڤایەتی کرا کە تیا بژی. بەڵام بەداخەوە ئێستا لەگەڵ زۆربوونی ژمارەی مرۆڤا کە ئیستا گەیشتۆتە حەو ملیار و نیو، پەلامارانی مرۆڤ. وەڵا دکتۆر ئەڵێن هەشتمان تێپەڕانووە. ڕەنگە ئیستا بە پێی ئامارە جیهانەکان هەشتیش تێپەڕی بێت. بەڵێ. چونکە ڕەخنەیەکیان لە خاتوو چۆپیە گرت گۆرانیەکی وتووە بەسەر حەو ملیۆن ئەمە ڕێز و سڵاو خۆشەویستیمان بۆ خاتوو چۆپیە. گۆرانەکەی بەسەر حەو ملیارا بوو دوای وتیان ئێستا هەشت ملیارە گۆڕانکاری بەسەرا بێ. بەڵێ ڕەنگە گەیشتوینە هەشت و هەشتیشمان تێپەڕانبێ. کەواتە ئەم زۆربوونە خێرایی ژمارەی مرۆڤ کە ئێستا هەیە بۆ هۆی پەلامارانی ژینگە. بۆ؟ لە کۆنا ئەم کارگە کیمیاییانە نەبوو. ئێستا زۆربوونی ژمارەی کارگە کیمیاییەکان کە بەرهەمی ژەهراوی کیمیایی ئەکەنە ناو ژینگە و خاک و زێراب و ئاو و هەواوە. بەرهەمەکانی ئەمێنێتەوانێ ئەچێتە ناو ئاوەکە. هەندێکی بۆ نموونە کە ئیش ئەکات غاز یەکەمۆکسید و دووەمۆکسید ئەخاتە هەواوە کە خەتەرترینیانە بۆ هەناسە و بۆ ڕەبوو و بۆ ژەهراییبوونی سییەکانێ. زۆربوونی ژمارەی ئۆتۆمبیلەکان، مۆلیدەکان، ئەو ئامێرانەی بە بەنزین و بە نەوت و بە بەرهەمەکانی ئیش ئەکەن. پەلامارانی مرۆڤ بۆ ئەوەی شوێنی نیشتەجێبوون بۆ خۆی دروستکا، سەدان دارستانی بڕیەوە. کردی بە کۆنکرێت. بەڵێ، کە دارستانە سەوزەکان ئۆکسجین، هاوسەنگی هەوا ڕائەگرن لە نێوان دووەمۆکسیدی کاربۆن و یەکەمۆکسید و ئۆکسجین. سەدان هەزار درەختی بڕیەوانێ بۆ ئەوەی بیکا بە شوێن بۆ خۆی. سەدان هەزار شوێنی دەریاچەی پڕ کردەوانێ و کردی بە ژیان بۆ خۆی. کەواتە مرۆڤ یەکێکە لەو هۆکارانەی کە سیستمی ئیکۆی تێکا. باشە ئەی دکتۆر کە هەر مرۆڤ خۆی ئەم ئیکۆسیستمەی تێکیاوە ئەمانە چ کاریگەریەکی نەرێنیان هەیە لەسەر تەندروستی مرۆڤەکان ئەم ڕەنگە زۆر کات باس لەوە بکەین بڵێن لە ڕابردووە ئەوەنە نەخۆشی زۆر نەبووە بەڵام ئەم ساڵانەی ئێستا نەخۆشی زۆر زۆر بووە دەمی هەر کەسێکەکەیتەوە تەندروستی باش نییە باشە ئەمانە چ کاریگەریەکیانە بێت لەسەر تەواو کەواتە گۆڕانکاریەکان ئەگەر ئێمە دەستکاری ژینگە بنەڕەتیەکەی خۆمانمان کرد. ئەو ژینگەی دانرابوو بۆ ماڵە گەورەکەی ئەم هەشت ملیارەی کە لە جیهانایە. کە دەستکاریمان کرد چی ڕۆیە؟ یەکەم وەکو پێم ڕاگەیاندی ئەگەر هەشت ملیار هەبێ مرۆڤ مناڵ و ژنی لێ دەربکە لەوانەیە بڵێم دوو هەشت ملیاری سیارە لەسەر ئەرزا ئێستا هەیە بە تایبەتی لەم ناوچانە کە ڕۆژانە بە بەردەوامی غاز یەکەمۆکسید و دووەمۆکسید دەکاتە هەواوە مۆلیدەکان ئامێرە کارەباییەکان، کارگەکان ئەم غازانە بەرێن. ئەمانە کاریگەریان چییە؟ ئەوانەی کە ڕەبوویانەی هەناسەیان توندترە بێ. کاریگەریت لەسەر ئەگەر ڕەبووشت دەبێ کاریگەری لەسەر سییەکانت دەکا، ڕەنگە بە تێپەڕبوونی کات تووشی نەخۆشیەکانی سی بکات و هەناسەتەنگی و سییەکانت زوو لەکار بخات. دوو، گۆڕانکاری دووەم، وەکو بەڕێزی باسی کرد ئەم کارگانە جگە لە دووەمۆکسیدی کاربۆن، مادە پلاستیکیەکان، مادە پلاستیکیەکان بەرهەمی نەوتن، پۆلی ئەثیلینن، کاتێک کە نەوتی خام بەنزینی لێ دروست دەکرێت پاشماوەکانی بەکارێنرێ یەکێک لەوانە پلاستیکی لێ دروست دەکرێت. ئەم پلاستیکانە ئەمانەش مادەی ژەهراوین. باش. تەنانەت بۆ خواردنیش جۆرێکی تایبەتیان هەیە کە high density ە بێ ئەو ئاوەی کە ئەکرێتە ناو پلاستیکەکەوە ئەبێ لە جۆرێکی تایبەتا بێ کە یەک جۆری ئەخوا کە high density ە بەرگەی گەرما و بەرگەی تیشکی خۆر ئەگرێ. خاڵی سێیەم لە گۆڕانکاری ژینگە چییە؟ درەختەکانمان بڕیەوە ئۆکسجین کەم بۆوانێ. خاڵی چوارەم وشکەساڵی کە دەستکاریمان کرد وشکەساڵی بەدوای خۆیا هێنا. وشکەساڵی هۆکارە بۆ ئەوەی زۆر نەخۆشی کە پێشتر نەبووە بەهۆی وشکەساڵیەوە میکرۆبەکە یان هەڵگری میکرۆبەکە توانای هەیە لەو ناوچەیەدا بژی بۆنمونە ئێمە جاران کانی خورمامان نەبووە کانی خورما چییە؟ حەبەت البغداد جاران لە ناوەڕاست و بۆیە پیان تۆ بەغا زۆر بووە دارخورمای زۆرە مێشولەکە لەسەر ئەوێ ژی بەڵام بەهۆی گۆڕانکاری ئێستا کوردستان خەریکە بەرەو گەرما ڕوە خەریکە خورمای تیا ڕوێ بۆ نمونە. بۆ ئەم گۆڕانکاریە وای کرد مێشولەکە جاران نەیەتوانی لە سنووری دووسەوە بێ بەم دیوا نەئەژیا تیا ئێرە سارد بوو ئێستا حاڵەتمانەیە تووشی کانی خورما بوو و قەت سەفەریشی نەکردووە بۆ بەغا و بۆ ناوەڕاست و خوارێ لێرە هەیە مێشولە بەڵێ بۆ نمونە حاڵەتەکە بەڵێ تای خوێنبەربوون کە بڵێین بەهۆی گەنەوانێ ڕاستە تاک تاک هەمان بوو لێرە هەر بەڵام ئێستا بەو ژمارە زۆرە کە بڵاو بۆتەوانە یەکێک لەوانە گۆڕانکاری ژینگەییە کەمبوونەوەی ئاو و وشکەساڵی پەتای سکچوون و کۆلێرا بەدوای خۆیان هێنێت کەواتە هەموو ئەمانە هۆکارن کە ژینگەکەمان گۆڕی خۆمان دروستکەری یەک کۆمەڵ تەنانەت شێرپەنجەکان خواردن جاران کە ئاو کەم بۆوە جاران بە ئاوی ڕووبار و چەمەکان ئاوەدرا ئێستا بە ئاوی پەنا بەنە بەر ئاوی زێرابەکان بۆ نمونە ئاوی قورس ئێمە پێڵێن ئاوی قورس لە زانستی پزیشکیا پەنا برێتە بەر ئاوی قورس پێی ئاوەیرێت یان ئاوی بیرێک کە سەدان مەتر ئەیکات کە ڕووەکەکە سروشتی نابێت لەوانەیە لە ناو ئاوی بیرەکە چەند جۆرێک کانزای قورسی تیابێ کە بە تێپەڕبوونی کات تووشی شێرپەنجەمان بکات بۆ نمونە. کاکە ئەمانە هۆکارن بۆیە هەموو نەخۆشی بەڵێ کەواتە گۆڕانکاری لەم ژینگەی ئێمە تیابووین کۆمەڵێک نەخۆشی ئەگەر ڕاستەوخۆش نەبێت بەڵام بە تێپەڕبوونی کات تۆ هەستی پێناکەی بە دوای کەواتە خۆمانین دکتۆر یانی من لە قسەکانی جەنابتا گوێم لێ نەبوو بڵێی بەهۆی گڕکانێکەوە مرۆڤ دەستی مرۆییە بەهۆی چوزان ڕاستە وشکە ساڵی هەندێک جار قەدەری خوای گەورەیە و ڕووەکات لە ناوچەیەک بەڵام هەر بۆ خۆشی وشکەساڵیش ئێستا ئەڵێن زەمینەسازی بۆ بکەی ئەتوانی ئەویش تێپەڕێنی بە زیادکردنی ڕووپۆشی سەوزایی ڕەنگە شێ زیاد کەیت و باران ببارێ بەڵێ لە وڵاتانی ئەوروپا بۆ بەردەوام باران هەیە بەڵێ بۆ ئەوەندە مرۆڤ خەمساردە لەم خەمە گەورانە؟ بڵێین یەکێک لە هۆکارەکان چییە؟ لە پێناوی مانەوە و ژیانی خۆیا پەلاماری ئاژەڵ و ڕووەکەکانەیە. بیر لە داهاتووی نەوەکانی ناکاتەوە؟ ناکاتەوانێ بۆ مانەوەی خۆی ئاژەڵەکان سەرەبڕێ، بۆ خانووەکەی خۆی درەختەکان ئەبڕێتەوە. بەڵێ ئەبێ بە بۆچوونی من وەکوو پزیشکێ ئەبێ سیستمی ئێستای ژیان بە جۆرێکی تر بیری لێ بکەینەوە یاخود بگۆڕێت نەک لای ئێمەوە سەر تاسەری جیان بە جۆرێکی تر نیشتەجێبوون بکرێت بۆی پەنا نەبەینە بەر پەلامارانی سەوزایی و درەخت و ئاژەڵەکانی کە ئەوانیش بەشێکن لە ژینگەکە لە پێناوی مانەوەی خۆمانە چونکە وەکو بەڕێزتان بینیتان و بیستان ئەم کۆمەڵە هۆکارە بارینی تۆز و خۆڵ کە لەم ناوچانە نەبووە کە یەکێکە لە هۆکارەکانی ئێستا ینی ڕەنگە تووشی نەخۆشی کۆندامی هەناسە دەکە ئەگەر ڕەبوو دەبێ لە ڕۆژی تۆز و خۆڵەکە سەدان کەس داغڵی نەخۆشخانە کران لەوانەیە تیایان نابێ بمرێت بۆ نمونە. باشە ئەنی دکتۆر لە کۆنگرەی پاریس پێم وابێ 2015 بوو یەکەم کۆنگرە کە کرا وڵاتانە دیاریە کرا کە کام وڵاتانە پیسترین وڵاتی ژینگەین پێم وابێ ژینگە لە ئیکۆسیستەما وەبزانم لە هێڵی پێشی پێشەوە ژمارەکرێت تێکچوونی ژینگە چین یەکێک بوو لە وڵاتانی کە بە پیسترین وڵاتی جیان ئەژمار کرا. بەڵێ. ئە لەوێ بڕیاریان دا وتیان ئێمە نایەڵین بگاتە ساڵی 2025 و 30 کۆتایی بە پیسبوونی ژینگە ئەینین و کردیشیان. ئێستا یەکێکن لە پاکترین وڵاتەکان ئەگەرچی ژمارەی دانیشتوانەکەی زۆر زۆرە بەڵام بیریان لە بابەتی تر کردەوە هەندێک کارگەی گۆگردیان پەکخست یانی ئۆتۆمبێلی کارەباییان خستە بازاڕەوە پلانەکانیان گۆڕی بەڕاستی. باشە ئەو بۆ وڵاتێکی دەوڵەتێکی وەکو چینی گەورە و زۆر وڵاتێک کە ئێستا ڕەنگە چاوێ لێ بکا بەڵام بۆ هەرێمێکی ئێمە ئەم هەرێمە بچووکەی ئێمە مەترسیەکان ئەگەر لەسەر ئەوان دە جار بێت لەسەر ئێمە چەند جارە؟ مەترسیەکان لەسەر ئێمە بە هەزاران جارە. ئاماژەت بە شتێک پێش ئەوەی بێمە سەر ئەو بابەتە ئاماژەت بە شتێکی جوان کرد. ئیستا بابەتی ئیکۆ، ژینگە، چونکە ژیانی هەموو مرۆڤایەتی پێوە بەندە. ئەگەر بەم شکڵە بڕوا ڕەنگە خەڵک ناترسێنین، بەڵام بەم شکڵە بڕوا ڕەنگە نیوەی مرۆڤایەتی بە هۆکارە ژینگەکان، ناڵێم یەکسەر ئەمریت، ڕاستە بە ڕەبوو و تۆز و خۆڵبارین و نەخۆشی، بەڵام هەندێک کاریگەری تری هەیە بە درێژخایەن. بۆیە ئێستا خراوەتە، ژینگە بووە بە یەکەم بابەتی ئەجندای پیاوە سیاسییەکانیش نەک ئابوورییەکان. کە کۆڕبەندی ئابووری ئەکرێ، بابەتی ژینگە لە سەرەتاوەیە، کۆڕبەندی سیاسیش ئەکرێ، هەر ئیخەنە نێوانیەوانێ. چونکە بابەتێکە پەیوەستە بە ژیانی هەموو مرۆڤایەتی و هەموو کەواتە مەترسی لەسەر ئێمە چەندین جارە بە هەزاران جارە مەترسی لەسەر ڕاستە سلێمانی ئەڵێ یەکەم وڵاتی عێراقە کە زۆرترین کارگەی تایە کارگەی بەرهەمێنی تایە ئێمەش بەشێک لەمەمان پێ بڕێ کە کارگەکانە دوو بەداخەوە کۆچی زۆرێک لە هاوڵاتیانیش ئەوەی باسی کەم لە سلێمانیا چیە کۆچی هاوڵاتیان لە لادیەکانەوە ئێستا ژمارەی دانیشتوانی سلێمانی بە نزیکەی دوو ملیۆن و نیوە. جاران بە نزیکەی دوو ملیۆنی لە دەرەوەی شار بوو ئێستا زیاتر لە ملیۆن و نیوێکی هاتۆتە ناو شار دێکانی بەجێ هێشت بۆ نمونە چونکە دێکان سەرچاوەیەکن بۆ سەوزکردن و تەندروستی ژینگە. زۆر ڕاستە. هێشتنەوەی ئاو و ژینگە و ڕوەک تیایە. بەڵام ومی هاتە ئێرە کارگەمان دانا، درەختمان بڕیەوە، ماڵمان کرد، باش. دووکەڵمان خستە ئاسمانەوە. زۆر بەڵێ. ڕاستە دکتۆر هەمیشە بەڕێزتان ڕێنماییمانەکەن کە خۆپاراستن باشترە لە چارەسەر ئینجا تۆ باسێکی ئەومان بۆ بکە چ شتێک هەیە کە تۆ بیبینی ڕۆژانە ئێمەی هاوڵاتی بەکاری بێنین بەبێ ئەوەی کە بیر لە مەترسیەکانی بکەینەوە بەڵام ئێوە هەمیشە زۆر وردتر لە بابەتەکان ئەڕوانن بە حوکمی پسپۆڕێکەی بەڕێزتان چ شتێک هەیە کە لە ئێستایا ئێمەی هاوڵاتی بەبێ ئەوەی کە بیری لێ بکەینەوە کە چ مەترسیەکی هەیە بۆ سەر ژیانی ئێمە ڕۆژانە ئەو بابەتانەش پەیڕەو کەین؟ مەبەستت لە کار و ڕەفتاری تەندروستیە یان. دکتۆر بۆ نمونە ڕەنگە ئێستا من بیر لەوە بڵێی نەکەمەوە ئەو. تەندروستی خۆم چۆن بێڵمەوە لەم ژینگەی کە ئێستا بەرەو بالضبط پیسبوون مەبەستم ئەچێت ئەوەیە. بەڵێ دیارە ئەتوانین بە کۆمەڵێک هۆکار تا ڕادەیەکی زۆر لە دەست خۆمانایە هەندێکشی لە دەرەوەی دەستی خۆمانایە یەکێک لەو گۆڕانکاریانە ئەوەیە کە هەمیشە خواردنی میوە و سەوزەکان تەندروستن کەمکردنەوەی شەکر و خوێ باشە کەمکردنەوەی شەکر و خوێ خواردنی میوە و سەوزەکان ڕۆیشتن بە پێ مەرج نییە هەر ڕاکردن چونکە ئێستا بە تایبەتی بۆ سەرو تەمەنی چل ئەڵێ ڕاکردن باش نییە لەوانەیە بکەوێ تووشی کێشە بێ بەڵام ڕۆشتنێکی یەک تۆز خێرا بە پێ بڕۆیت ڕۆشتن هەڵبژاردنی خواردنی تەندروست کە بە تایبەتی ئەو خواردانەی کە چەوری و خوێ و شەکریان کەمە یەکێکە لەو هۆکارانە پاشان هەڵبژاردنی ژینگەیە کە تیا بژیت تەندروست بێت ینی بەڕێی من بتوانیت ئەگەر بکرێت لە شوێنێکا بژیت کە کەم کە داخراو نەبێت زۆرترین درەختت لە چواردەور بێ ژینگەکە کراوە بێت ڕەنگە بتوانیت تا ڕادەیەک تۆزە کاریگەریەکان کەم بکەیتەوە. کاریگەریەکان کەم بکەیتەوە دکتۆر ئێستا لەسەری. باشیشە یانی خەڵکێک هەیە بۆ نمونە باسی ئەوەت کرد کوت کۆچی پێچەوانە ینی لە لادێوە بۆ شار زیای کردووە بەڵێ. بەڵام هەست دەکەم ئێستا تۆزێک بەگێکمان داناوە ینی خەڵکێک هەیە لەناو شاریش ئەژی و باخێکشی لە دەرەوەی شار حل کردو هیوادارین هەموو کەس ئەمەی ئێوە هەبێت هەفتەی ڕۆژێک ڕێژەی ئەگەر سەوزایی بچێ نییە. هیچ نەبێ ئەزای من قسەکەم لەسەر ئەوەیە بەڵێ. یانی ئەگەر سیاجیشی بکا خۆ گرنگ ئەوەیە لەناو حەوشەکەی سەوزەکا بەڕاستی خۆ دەستت جێگەی خۆش بێت دەستخۆشیە وا تەواو نییە؟ سەوزایەکی بۆ ئیکۆسیستم زیاد کرد بەڵام ئەها. ئێستا بەداخەوە ینی بۆ نمونە زۆرترین باغ ڕەنگە لە سیتەک بێ باش. وای لێهات بۆ بە گەڕەکێکی ئێستا داخراوی داخراوە شار وایە. ڕاست. بەڵام ئەگەر سەدان هەزاران دێمان هەیە لە سنووری شاری سلێمانییە کە ئەتوانین ڕووبەرێکی کراوەی ئەتوانین سەوزی کەین بڕێکی زۆر ئۆکسجین بخاتەوە ناوی هەرچەندە ئێستا ژیان قورس بووە من پێ دەڵێم هەندێکی لە دەست هاوڵاتیان نییە هەندێکی لە دەست حکومەت و سیستمی تەندروستیایە ئەبێ بیر لەوە بکەینەوە دەوروبەری شار سەوز بکەین جارێکی تر بۆ نمونە نێوان خانووەکان کەم بکەینەوانێ بە شێوازێکی تر ژیان بکرێت بەهەرحاڵ کەواتە ئەتوانین لە ئێستاوە ئێمەش ئەوەی کە گرنگ بوو بۆم بەرنامەیە لەلام ئێمە و تەندروستی و حکومەت و لێپرسراوان پێکەوە بیر لە ژینگەی کوردستان بکەینەوە بۆ ئایندەی چەند ساڵێکی تری کە بمانەوێ ئەو شارەی کە بەڕاستی لە زۆر شارانی ترا کە ئەچیتە ناو شارەکانی ترەوە تەمێکت لەسەر شارەکە ئەبینی دووکەڵێک بەڵام سلێمانی بەهۆی بەرز و نزمیەکەی و هەوا سازگارەکەی و هەمیشە پلە گەرما ساردەکانی، شارێک بوو ئەمانتوانی بڵێین شارێک بوو پڕ لە پاک و خاوێنی، با ئێستا هەموومان بیر بکەینەوە بەو کاتیک بەو توێژانەی کە باسم کرد، ئێمە، تەندروستی، هاوڵاتیان، حکومەت، لایەنەکانی تر، بیر بکەینەوە کە ژینگەی ئەم شارە قەشەنگەی کە دۆڵێکە لە نێوان زنجیرە شاخێکا، سروشتێکی جوانی هەیە، پێکەوانێ بیگەڕێنینەوە بۆ جارانی بتوانین کەمترین ژیان لەدەستدان بەهۆی کاریگەرییەکانی ژینگەوە بۆ ببینین. هیواین ئێمەش. دوایین پرسیارە کە بیکەم کاتێک کە باسی سەلامەتی نەخۆش و ئیکۆسیستەم ئەکرێ لەناو ئیکۆسیستەما دکتۆر شتێکی تر هەیە ڕێژەی ناوەندی درێژترین تەمەن بەڵێ باس ئەکرێ جوانە. ئەڵێن درێژترین تەمەن لە عێراقا 71 ساڵە بەڵێ. لە ناو شارە گەورەکانە خەڵک ناترسێن ئەڵێن 57 و 58 ە تەواو. ئینجا ئەو حەفتاویەکە بەڕاستی ئەوانەن کە لە تۆزێک لە چەپەکان ئاژین بەسەر لە گوندەکان ئاژین لە ناو شارە ئەمە ڕاستە دکتۆر ئەم ئەم ناوەندە ژمێریە چۆن بەڵێ ئەکرێ بۆ تەمەن؟ بەداخەوە با زیاتر بۆ هاوڵاتیانی ڕوون بکەینەوە کە ئەڵێین ناوەندی تەمەن یاخود ڕێژەی ژیان مەبەستمان لە چییە؟ زۆرینە لە چەنا ئەمرێ؟ هەشە سەد تێپەڕەکە. بێگومان. هەشە پێشتر ئەمرێ بەڵام زۆرینەی لە سا نەوەی خەڵک ئێستا لە تەمەنی چەنا ئەمرێ لە عێراقا بە هەرێمیشەوە ئێستا 63 ناوەندەکەی بە دەرەوە بە بەڵێ ئەوەی من دیارە ژمارەکەم ئەخر کۆن بووە. حەفتاکە بۆ دەرەوە بۆ ڕاستە دەرەوە ڕاست بێ ڕێک. بەڵام بۆ ناوەندەکەی بە ناو شار و باینەوە ناوەند ئەوە تازەترین 63 بڵێن ساڵ توێژینەوە بەڵێ بەڵێ. زۆرینەی خەڵک ئەگەر دە کەس لەو سەد کەسەیان پێنج کەس بچێتە سەروو سەدەمە ناکرێ بە ستاندەر. وایە. ستاندەر وایە. هەندێکیش لێیە بەڵام زۆرینە لە سا حەفتای خەڵک ئێستا لە چەند ئامرێ؟ لە 63 ئامرێ. کەواتە تێکڕای تەمەن ئێستا لە 63 بەداخەوە. زۆر بەڵام کەمە. هەندێ وڵاتمان هەیە ئێستا لە 85 ە ئەڵێ هەوڵە دەین درێژتری بکەینەوە بەڵام بە ژاپۆن quality باشیش. ژاپۆن بەڵێ یابان یەکێکە لە یابان یەکێک وڵاتان. لەوانە یابانە ئەڵێ هەوڵین بە quality باشیش لە دوای 85 بۆ نمونە چۆکەکانی یان ئەژنۆکانی پەکی نەکەوتبێ و ئەڵێ من ئەو ژیانم بۆ چێ لە عەرزا بم بۆ نمونە ئەڵێ هەوڵین لەگەڵەوەشە وای لێ بکەینەوانێ کە بتوانێت خۆی ژیان بکە بە quality باش مەرج نییە هەر تەمەنەکە و درێژ بێ و quality یەکەی خراپ بێ. وەڵای دکتۆر شتێکی بۆ نووسیم بە بەڵێ بە بینەرانمان ببینن. نازانم هاوڕێیانم ئەڵێ تۆ 23 ساڵە ماوە بە من ئەڵێ ئەم دکتۆر چلە گیان. دکتۆرەگە 63 بە 23 ساڵی نا تری ئەڵێ ماوە. ئینشەڵڵا بەو ڕێژەیە ناڕوات بەڵام ئەمە بەداخەوە ڕێژەی زۆرینەیە نا نا ڕاستە هەموو تەبعەن ڕۆژێکیش تێکچوونی وایە. ئیکۆسیستەمە وای لە مرۆڤ بیبینن کردەوە ڕێژەیە وانیە دکتۆر؟ بەڵێ ئەها. بەشێکی زۆری تێکچوونی ئیکۆسیستمە ناڕۆشن نەجوڵانە خواردنی ناتەندروستە ڕاستە. بەڵێ وایە. ئەمانە هەمووی پێکەوە زۆرینەی خەڵک ئەگەر نەخۆشی بڵاو نەبێتەوە باشە. بەچی ئەمری ئەم 63 ساڵە کەوتمە ئەگەر پەتا نەبێ لەو کاتە باش. بە نەخۆشیە نادرمەکان نادرمەکان جەڵدەی دڵ و دەماخە ئەوانەی ئەها. شێرپەنجەیە بۆ نمونە نەخۆشیە ئینجا درێژخایەنەکانی وەکو شەکرە دکتۆر ئەم وانە. ئیکۆسیستمە کە ئێستا تێکچووە و هەروا ئەمڕۆ کە ڕۆژی جیهانی سەلامەتی نەخۆشیشە و جەخت لەسەرەوە کراوەتەوە کە ئەبێ هەر لە سەرەتای لەدایک بوونەوە ئێمە مناڵ پارێزین جا تۆ مناڵ ئەهێنیتە ناو ئەم ژینگەیەوە کە هەموو ئیکۆسیستمەکەی تێکچووە ڕەنگە ئەو 63 یش کەمتر بێتەوە لە چەند ساڵی ئایندەیا وایە؟ ئەگەر ئەگەر فریا بەم نەکەوین. ئەگەر بەم شێوازەی ئێستا بڕوا و بەم زیادبوونەی خێرای مرۆڤ و پەلاماردانی ژینگە و ئەوانەی کە تیایەتی و ئاستی ڕۆشنبیری بەرز نەبێتەوانێ و سنوورێک وەکو باسی کرد بۆ ئەو کارگانە دانەنرێ بکرێ بە کارەبایی بۆ نمونە ئێستا ئەمریکا ئەڵێ یەکەم تەیاری کارەباییم دروست کرد کە هاتوچۆی پێکا بۆ نمونە ئەبێ زۆرینەی بگۆڕین بەو سیستمە یەرچەنە پاتریەکانیش مادی کادینیۆمە هێڤی میتاڵە بەڵام هێشتا هەر زەرەری زۆر زۆر کەمترە وەک لەوەی کە بەرەڵایەکەینە ناو هەواوە بۆیە بێ وەکو لە سەرەتاوە پێم وتێ بێ مرۆڤایەتی بیر بکاتەوە ئەم سیستمەی ئێستا بۆ بەرهەمهێنان بیکا بە کارەبایی، بۆ ژیان لەو شێوازەی بڕینی درەخت و خانوو بیکا بە شێوازێکی تر کە پەلاماری ژینگەی تیا نەبێت. ئەبێ فریای خۆمان کەین بە کوردی بەڵێ ئەبێ کەوانی. بگۆڕێت بۆ ئەوەی کە بتوانین ئەم تەمەنە درێژتر بکەینەوانێ. زۆر ڕاستە بەڵێ دەست ئەگەر بەم خۆش بێت. شێوازە بڕوات منیش ئەڵێم ڕەنگە وردە وردە ساڵێکی ئەو لێ 63 بێتەوە و کەمترە بێتەوە. کەمتر بێتەوە. خۆم خۆم دکتۆر گیان وانە تەمەن درێژە بی. دەست خۆش بێت دکتۆر گیان زۆر زۆر بەخێر بێی سەر چاوانمان. بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی سلێمانی زۆر زۆر سوپاس بۆ سوپاس بۆ سوپاس بۆ ئێوەی زانیاریەکانی بەڕێزیش. بەڕێز دکتۆر گیان. هیوادارین توانی بێتمان کە هەندێک لە زانیاری لەسەر ئایندەی ئەم ژینگەیە و تەندروستی مرۆڤ و مرۆڤایەتی بدەین بە هاوڵاتیان. ئێمەش بەو دەستەکانت هیواین خۆش دەست زۆر خۆش زۆر دووبارە. بەخێر بێی.